لەسەر هەستیارییە بەرامبەر بە هەندێک لە خۆراکەکان. هەر بۆیە دکتۆر هەرێم ستار پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی ئەمڕۆ بەیانی لەگەڵمان بێت. دکتۆر گیان سڵاوت لێ بێت، زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێ بێت دکتۆر. باسمان کرد لەگەڵ سەرکۆ دەستپێکی بەرنامەکە وتمان من و سەرکۆ بێ ئەوەی ئاگامان لە یەک بێت جلەکانمان تەنسیقێکی تیا بوو بەڵام شەو تەلەفونمان بۆ یەکتر کردووە دکتۆر. ئاخر دێ هەر ئەو جوانیەکەی لەوە بوو دکتۆریش وتی. دکتۆر دڵمان لە یەک پاکە بەخێر بێی زۆر زۆر سوپاس ئەمڕۆ بەیانی لەگەڵمانی. دکتۆر پێمان بڵێ بەڕێزت هەستیاری بە خۆراک کاتێک باسی ئەکرێت زۆر جار بۆ نمونە عەلی بابایە زۆر زەقە بێتەوە یان بۆ نمونە ئارد و ئەو بەرهەمانەی کە لە ئارد دروستە بێ بەڵام ئەم هەستیاریە بە گشتی بۆ لە جەستەی مرۆڤا دروستە بێ بۆ جەستە هەندێک جار لە بەرامبەر هەندێک لە خواردنەکانە ئا بەم شێوەیە بەرگری دروستەکا؟ بۆ ڕاستەکەی بابەتی هەستیاری بە هەموو جۆرەکانی چونکە ئێمە بابەتی با بڵێین بە شێوە گشتیەکەی بڵێین پێنەکەوتنی خواردن ئەکرێت لە ڕێگەی هەستیاری و کێشەی بەرگریەوە بێت ئەکرێت هیچ پەیوەندیکی بە هەستیاریەوە نەبێت گرفتی نەبوونی ڕەنگە مادەیەکی سەرەکی بۆ نمونە شیر ڕەنگە هەندێک کات کێشەی هەرسکردنی هەبێت. یانی ئەو مادەی لە جەستەی ئێمەیە ئەوە هەرسەکە لە جەستەی ئێمە ئەوە نییە؟ بەس ئەو کێشەیە تۆ لاکتۆزی تیایە بۆ من شیرەکە لەوانەیە لاکتەیزت نەبێت کە لاکتەیزت نابێت ئەو شیرە کاتێکەوە بێتەوە هەزم نابێت کێشەکانی هەڵاوسان و سکچوونە بۆ دروستەکە ئەمە بەدەر لە مەوزوعی هەستیاری هەندێک کاتیش ڕەنگە هۆکارەکە تێکەڵ بێت بەشێکی هەستیاری بێت و بەشێکی پێنەکەوتن بێت ئەمە حاڵەتێکە باو نییە بەڵام زۆر پێنەکەوتن جیاوازە دکتۆر یان یەک دوو حاڵەتی جیاوازە بۆ من هەستیاری ئەوەیە کە تۆ بۆ نمونە بە هێلکە با بڵین بە عەلی بابا بە گوێز بە شیر ڕەنگە هەستیاریت هەبێت دژەت ئەو دژە تەنانەی کە لە لەشتایان ئیشی لەسەر بکەن هەر کاتێک کە داخڵی جسمت ئەبێ بە هەر بڕێ بێت کاردانەوەی بەرامبەر ئەبێت چونکە وەکو دوژمنێک سەیری ئەکات کە وەکو دوژمنێ سەیری کرد بەرگری لەشیش هێرشەکاتە سەری ئەمە نیشانەت بۆ دروستەکە بۆ نمونە لەوانەیە خورانی لەش بێ سووربوونەوە بێ پەڵە بێت ئەمە هەستیاریە. هەنێ کەس هەست بە خنکان ئەکات تەنانەت. بە تاکید یانی ئەکرێ کاردانەوەی بۆ سەر کۆئەندامی هەناسە هەبێت، ئەکرێ کاردانەوەی بۆ سەر کۆئەندامی با بڵێین دڵ و بۆریەکانی خوێن هەبێت، حاڵەتی قورسمان هەیە کە ڕەنگە دابەزینی زەخت و ڕەنگە مردنی تیا بێت. بۆیە زۆر زۆر گرنگە کە ئەمە بە وردەکاری بزانین ینی ئاستەکانی چۆنە چارەسەرەکی چۆنە ئەمە هەستیاریە. ئەمە جیاوازە بەڵام هەندێک کات تۆ ئەم کاردانەوانەت نییە بۆ نمونە خوران دروست نابێت سووربوونەوە دروست نابێت لیر دروست نابێت کێشەی هەناسەت بۆ دروست نابێت بەس ڕەنگە خواردنێک کە بەکاری ئەهێنی بۆ نمونە هەندێک کەس کێشەی لەگەڵ شیرا هەیە لەبەرەوەی مادەی لاکتۆزی تیا هەیە کێشەی لەگەڵ نانا هەیە لەبەرەوەی پرۆتینێکی تیا گلوتینە. کێشەکە لە کێشەی لەش بە تایبەت لەگەڵ ئەو مادەیە کێشەی هەرسکردنی هەیە توانای هەرسکردنی نییە بۆیە هەندێک نیشانە دروست ئەبێت وەکو ئازاری سک، پێچی سک، هەڵاوسان، سکچوون بە نموونە، ئەمە جیاوازە لە با بڵێین هەستیاری بە وەکو باسمان کرد لە ڕێگەی بەرگری لەشەوە. ئەتوانی ئەمە ناو بنێین پێنەکەوتن لە با بڵێین بە زاراوە طبێکەی تۆ ئەلێرجیت هەیە کە ئەو بابەتانەیە باسمان کرد intolerance یشت هەیە یانی تۆ وەکو بڵێی لەشت ئامادە نییە بۆ وەرگرتنی ئەو خواردنە لەشت توانای وەرگرتنی نییە تەحملی ناکە با بڵین وەکو باسم کرد هەندێک جاریش لە هەندێک حاڵەتی دەگمەنە تێکەڵە. باشە. هەردوو جۆرەکەیە. دکتۆر کەواتە باسی هەستیاری لە خۆراکا ئەکەین با جۆری خۆراکەکان جیا بکەینەوە بۆ نمونە سپیایەکان جیا بکەینەوە پەیوەندی بە شیر و ماست و پەنیر و ئەوانەوە هەیە بەرهەمی پاقلەمەنیەکان جیا بکەینەوە بەرهەمی گۆشت جیا بکەینەوە گۆشتی سوورە گۆشتی سپیە گۆشتی ماسیە و خواردنەکانی کەش جیا بکەینەوە کە کۆمەڵێ خواردنن ئێستا من حەزەکەم باسی کەین ئەو خواردنانەی لە قوتو نوراون ئەوەی خەینە بەشی دوای با لە بەرهەمە سپیەکانەوە دەست پێ بکەین باسی شیرتان کرد شیر بە هەموو ئەو بەرهەمانەی کە لێی دروست دەبێ زۆر کەس هەیە هەستیاری پێی دروست دەکات بە تایبەتی ئەڵێ من لە ژەمی بەیانیانە لەوانەیە تۆزێ ماست بخۆم دڵەکزێم بۆ دروست بێت یاخو گرفتێکم بۆ دروست دەبێ یان بۆ نمونە پەنیرێک ئەخۆم تۆزێ چەورە بێ هەر لە خۆ ڕۆژەکەم لێ تێکەیە ئەم کەسانە کەسی ئاسایی نین یاخو گرفتێکیان هەیە لە هەرسا یاخو ئەم هەستیاری بۆ دروست دەبێت. ئەمە چەند وکلەر هۆکارێکی هەیە هەندێک کەس هەر لە بنچینە هەستیارە بەرامبەر ئەو خۆراک. بەس ئەم کەسانە وەکو باسمان کرد نیشانەی دەرکەوتنەکانی جیاوازە. ئەوەی کە بە شێوازی دڵەکزێ بۆ نمونە باست کرد ئەمە ناچێتە بابەتی هەستیاریەوە. باشە. ئەکرێت ئەمە زیاتر کێشەی هەبێ لەگەڵ پێکهاتەی شیرەکە ماستەکە با بڵێین یان ئەو خواردنی کە ئیخوات ڕەنگە هەنێ جار وەکو ئەزانین ئامادەکردنەکان ڕەنگە مادەی جیاوازی تێکەڵ کرابێت ڕەنگە کێشەی ترش با بڵێین زیادبوونی ترشەڵۆکی گەدەی هەبێت. ئەمە هۆکارێکی جیاوازە، ئەمە ئەکرێ بڵێین وەکو زیاتر پێنەکەوتنە کە ڕەنگە گرفتێکی هەبێ بتوانێت چارەسەری کا. بۆ نمونە سەیرەکەین بیرمان نەچێت ینی زۆر کات من کێشەیەکی ترشەڵۆکم هەیە. ئەم کێشەی ترشەڵۆکە ڕەنگە هۆکاری تری لە پشتەوە بێت بۆ من شیرینی زۆرە خۆم. ئەو کاتە کە ماستیش دەخۆم هەمان نیشانە هەست پێ یەکەم بەس لە بنچینە کێشەکە ماستەکە نییە. من لە ئەساسەوە جەستەم بە شێوەیەکی خراپ ڕاهێناوە بۆیە وای لێ هاتووە کە بەرگەی خۆراکێکی تریش ناگرێ ینی وای لێت هەنێ جات هەندێک کەسەڵە تەنانەت بە بۆ منە بە ئاوی ژوام لێ خۆی لە بنچینەوان نییە بەس تۆ بە جۆرێکی خراپ با بڵێ مامەڵە لەگەڵ جستەی خۆتەکەیت دوای کردووە کە هەر شتێ داخڵی لەشت بێت و هەستەکەیت بەو مادەی کێشەت هەیە بەس لە. ئەمەی کە ئەڵێی بەڕێزت ئەڵێی خۆمان وامان کردووە واتە چی هەڵە کراوە لەم نێوەندەیا ئا بەم شێوەیە کاردانەوەی دروست کردووە؟ بەڵێ یانی مەبەستم ئەوەیە بۆ نموونە ئێمە ئەزانین هەنێ خۆراک هەیە کێشە بۆ گەدە دروست ئەکا بە تایبەت با بڵێین کێشەی ترشەڵۆک دروست ئەکات وەکو شیرینی زۆر بۆ منە خواردنەوە گازیەکان وەکو چەوری زۆر بە نموونە شتی سوورۆکراو fast food ەکان کاتێک کە من بە ڕێژەیەکی زۆر ئەم خواردنە وەرئەگرم بە دڵنیاییەوە گرفتی گەدەم بۆ دروستە بێت ترشەڵۆکم زیا ئەکات ئەو کاتە ڕەنگە لە کاتی خواردنی خواردنێکی ئاسایی کە هیچ گرفتێکم نییە لە ئەساسە هەست بە نیشانە ئەکەم پێم وایە کە بەو مادەیەش کێشەم هەیە بەس خۆی باشتر وایە کە بگەڕینەوە بۆ خواردنەکانمان بزانین ئێمە خواردنمان چۆنە سەیرەکەین بۆ نمونە هەندێک کەسە بینین کە کردوێتی بە خوو بەردەوام ڕۆژانە شیرینی ئەخوا بەردەوام شەوانە ئەچێتە دەرەوە fast food دەخە خواردنی سوورۆکراوە خوات ئەبێ جارێ پێش هەموو شتێ ئەمانە ڕێک کاتەوە کاتێک کە ئەمانەی ڕێک کردەوە ئەبینێ کە بەشێکی زۆری ئەو خواردنانی کە پێشتر پێی وابوو کێشەی هەبوو لەگەڵی هیچ کێشەیەکی نییە بەس لە ئەساسەوە گەدەی حساب کە یانی نەخۆشی خستووە وای لێ کردووە کە بەردەوام هەست بە نیشانە بکات تەنانەت هەندێک کات هیچیش ناخواستی پێکە بۆیە باشتر وایە ئەم حاڵەتە جیا بکەینەوە کە مەرج نییە ئێمە هەستیار بین بەو خواردنە ئەبێت پێش هەموو شتێک ئێمە بگەڕینەوە سەر خواردنێکی تەندروست کاتێک کە گەڕاینەوە ئەو کاتە بەرچاوڕوون ئەبین ئەزانین کە کێشەمان لەگە کامیان هەیە وەکو سەرەتاش باسمان کرد هەستیاری نیشانی خۆی هەیە. نیشانەکان لەسەر جەستە دەرەکەوێت لەسەر ڕێڕەوی هەناسە دەرەکەوێت. ئەمە ڕاستە لەلای خۆمان ئەڵێ باوک و دایکەکە ئیتر باوکەکە بێ دایکەکە بێ بە خواردنێک هەستیاریە بێ مناڵەکەشی هەمان خواردن ناخوات؟ ڕەنگە وەکو حاڵەتی بۆماوەیی. کاریگەری هەیە؟ کاریگەری هەبێ بە تەئکید بە دڵنیاییەوە. زۆر باش جا دکتۆر ئێستا مادام باسی سەرکۆ مناڵی کرد پێم وابێ زۆرێک لە دایک و باوکەکان ئەم گرفتەیان لانەیە هەبێ مناڵەکەیان خواردنێک چەند خواردنێک کێشەیان بۆ دروست ئەکا بۆ نمونە من پێشتر باسم کرد لەگەڵ بەڕێزت وتم کاتێ من و براکەم نەردووکمان مناڵ بووین بە شیرینی ئەم کێشەیەمان هەبوو هەموو گیانمان ئەبوو بە لیر ئەمە هەستیاری وایە دکتۆر بە دڵنیایی. بەڵام دوای فەترەیەک پەڕانمان واتە نەما لە ئێمە وا هەیە ئەگەر لە مناڵییا گرفتێکی لەم چەشنە هەبوو کەسەکە تێیپەڕێنێ؟ خۆی لێرا دوو خاڵ زۆر گرنگە یەکەم زۆر کات بەرکەوتنی سەرەتا بۆ ئەم خواردنانە باشە یانی بۆ نمونە ئەگەر من تەمەنم بگاتە 20 ساڵ یەکەم جارم بێت کە خواردنێک بخۆم ئەمە ئەگەری هەیە کە هەستیاری زیاتر دروست کا و بمێنێتەوە وەک لەوەی کە سەرەتای تەمەن بەرکەوتنم هەبێ وای لێت کە لەش ڕایە لەگەڵ ئەو حاڵەتە. شتێک هەیە پێ وترێت یانی بە با بڵێین بە ئینگلیزیەکەی پێ وترێت desensitization یانی بە کوردی ئەگەر تەفسیری بکەین واتە تۆ بە نیسبەتێکی کەم بەرەو حاڵەتە ئەکەویت وردە وردە وای لێت جسمت ڕایە لەگەڵی. وردە وردە وای لێت کە تێگەیشتنێک ڕوئەیا لە بینی جەستە و خواردنەکەیە. بەشێکی خواردنەکان لە سەرەتای تەمەنەوە دەرەکەوێت کە هەستیاریت پێی هەیە. هەندێکیان لەگەڵ گەورەبوونا نامێنێ بە تایبەت شیر، هێلکە بۆ نموونە ئەمانە ئەگەری ئەوەی زۆرە کە بپەڕێ دوایی وکۆڵین لەگەڵ گەورەبوونە. ئیتر ڕەنگە هۆکارەکەی ئەوە بێت کە لەش پێی ڕابێت چونکە بیرمان نەچێت یانی زۆر کات هەتا ئەم لەحزەیەش یانی تۆ ناتوانی ورد و درشتی هۆکاری دروستبوونەکە بزانی ئەو نازانی کە لەش بەر کێشەی لەگەڵی هەیە بەس بۆ لە ئەساسەوە کێشەی هەیە. زۆر جار ڕوون نییە، هەمووی نەزەریاتی طبیە کە ئەڵێت هۆکارەکە ڕەنگە ئەمە بێ ڕەنگە ئەو بێ، بەڵام بەهۆی ئەو بەرکەوتنانەوە ڕەنگە وای لێبێت کە لە گەورەبوونا نەمێنێت، بەڵام هەندێک خواردنی وەکو عەلی بابا و گوێز ئەگەری هەیە بمێنێتەوە. ئەمە باسی هەستیارەکەمان کرد، ئەگینا حاڵەتی ترمان هەیە وەکو گەنم، بەرکەوتن بە بڵێن هەستیاری بە گەنم یاخود شیر، ئەمە بە درێژایی تەمەن ئەمێنێتەوە، لەبەرئەوەی لە بنچینەیا ئەو مادەی کە پێویستە بۆ هەرسکردنی وجودی نییە. چارەسەری هەیە، بەڵام کە تۆ بتەوێت بە شێوەیەکی سروشتی بەبێ هیچ یارمەتیدەرێک ئەو خواردنە وەرگریت، هەموو کاتێک گرفتی بۆ دروست دەکات و پێت ئەوترێت کە تۆ بە درێژایی تەمەن ئەبێت لەم جۆرە خواردنە بەدوور بیت. باشە بەکارهێنانی بەهارات لەناو خواردنەکانا زۆر کەس هەستیاری بە بەهارات هەیە یانی بۆ نمونە گەر بەهاراتێکی توون بێت یاخود کۆمەڵێ بەهاراتی تر بێ هەندێک کەس ئەڵێ هەستەکەم پلەکانی گەرمین لەشم بەرز بۆتەوە یان هەست بە سووربوونەوەی گوێیەکانم ئەکەم یاخود هەستەکەم گیانم ئەخورێت یاخود با دووسێ خواردنی کەش باس کەین ئەوانەی کە تۆزێ تیژن بۆ نمونە زەنجەفیلە لەوانەیە لە زەڵاتەیەکا زۆر کەس هەیە بیبەری تونەوەی کە من باسم کرد بۆ نمونە سیرە کە یەکێکە لەو خواردنانەی زۆر کەس هەیە هەرسی قبوڵی ناکات کۆمەڵێ هەستیاری لە جەستەیا دروست ئەبێ ئەم جۆرە خواردنانە لە کەسی ئاساییا چۆنە بۆ کەسێکیش ئەگەر گرفتی هەبێ لە هەرسیا چۆنە دکتۆر؟ ئەبێت بزانین بڕی ئەوەی کە وەری ئەگرێت چەندە چونکە هەندێک کات هەستیاری جیاوازە وەکو باسمان کرد لە پێنەکەوتن هەستیاری ڕەنگە بە کەمترین بڕ نیشانەکان دروست ببێت بە کەمترین بڕ یانی تۆ ئەگەر ساڵی جارێکیش ئەو خواردنە وەرگریت نیشانەکان هەست پێیەکەی ئەگەر بڕەکەی چەندێک کەم بێت ئەمە باشتر وایە کە بە هیچ شێوەیەک وەری نەگرێت لەبەرئەوەی بەڕاستی هەر کاتێک وەریگرێت نیشانەی بۆ دروست دەبێ وەکو باسمان کرد هەندێک کات نیشانەکان لە خوران و دروستبوونی لیرا نییە ڕەنگە زۆر زۆر قورس بێت کاریگەری لەسەر کۆئەندامی هەناسە دروست کات تەنگە نەفەسی دروست کات ینی بگاتە حاڵەتی کتوپڕ کە ڕەنگە پێویستی بەوە بێت کە زۆر بە زووی بگاتە نەخۆشخانە یا هەندێک کەس ئێمە ڕێنماییان نەکەین جۆرێک قەڵەم هەیە کە دژە هەستیاریە epinephrine ی پێڵن پێیان ئەڵێن کە دایمە با پێیان بێت. چی ئەو قەڵەمە دکتۆر؟ ئەو قەڵەمە جۆرێک مادەی تایە کە epinephrine ە ئەم epinephrine ە یعنی دژە هەستیاریە دژە هەستیاریە کاتێک کە تۆ بەرگری لەشت گرفتی بۆ دروستە بەرامبەر خۆراکێک چی وا بکە ئەو بەرگریە کۆنترۆڵ بکە کۆمەڵێک دەرمان هەن بەس ئەم دەرمانانە هەندێکیان زۆر بە هێواشی کارەکەن. هەندێکیان پێویستە کات وەری بگری بۆی کە بۆ ماوەیەکی درێژخایەن هەستیارێکە دابەزێ بەڵام ئەم قەڵەمە وەکو چۆن ئەڵێیت یانی ئەڵێ وەرەقەیەکە ڕایەکێشیت کە ئەتوانی دیارەکەی پێبەریتەوە ئەم قەڵەمە وەکو وایە تۆ لە شوێنێکی زۆر زۆر باشدا چارەسەر وەرگریت هەڵبەت هەتا گەیتە نەخۆشخانە قەڵەمێکە فێر ئەکرێنەوە کەسانی کە بەکارێ هێنن بۆ نمونە ئەی چەقێنێتە با بڵێین با بڵێین پێستی ڕانی هەر خۆی دەرزیە بەڵێ ئەیکەیتەوە ڕای چەقێنیت خۆی دەرمانەکە وەرەگرێ ئەمە ئەتوانێت تا ڕادەیەکی زۆر زۆر ژیانی ئەو کەسە بپارێزێ تا ئەگاتە شوێنێک. ئەمە ئەو بۆ کێ زۆر زۆر گرنگە بۆ کەسانی کە هەستیاری قورسیان هەبوو پێشوەخت و بەردەوامیشم هەستیاری لەگەڵ هەستیارەکەش بەردەوامە ینی پێنەکەوتن نییە. پێیان ئەڵێن با پێت بێت چونکە هەندێک کات خۆیان بای ئەوەندە هۆشیارن کە ئەو خواردنی هەستیارن پێی وەری ناگرن بەڵام ڕەنگە بە ڕێگەیەکی ناڕاستەوخۆ ئەو مادەیە تێکەڵ کرابێت لەگەڵ شتێکی ترە بۆیە زۆر جار کێشەیە کە ئێمە خواردنێک ئەخۆین باشتر وایە بزانین پێکاتەکەی چییە هەندێک کەس هەیە بە قارچک هەستیارە لەواچی خواردنێکی بۆ دروست کرابێت دە پێکاتی تیا بێت باشترە بزانێت کە پێکاتی ئەو خواردنە قارچکی تایە وەن عەلی بابای تیایە چونکە نایبینی زۆر جار کەمێتەکە زۆر زۆر کەمە. ئاساییشە ئەگەر پرسیار کەیت. زۆر ئاساییە. بۆی کە تووشی ئەو گرفتە نەبیت. هەم پرسیار بکەی یاخود ئەگەر هاتوو خواردنێکی ئامادەکراو بێت بیخوێنیتەوە بزانی ئەو پێکهاتەیە ئەوەی کە تۆ گرفتت لەگەڵی هەیە تیایەتی. باشە دکتۆر هەنێک جار دەردەکە ئەوەیە خواردنێک کە تاکو ئێستا بۆ نمونە بەری نەکەوتووی لە پڕا بۆت دەرەکەوێت جەستەی تۆ ئەمە وەرناگرێت لە بەرامبەر ئەمەیا ئا بەم شێوەیە کێشەی بۆ دروست ئەبێت یەکێ لە هاوڕێکانی ئێمە لەم فەترەیا باسی کرد وتی بەرامبەر بە پرتەقاڵ هەستیاری بۆ دروست بوو هەموو دەموچاوی ببوو بە زیپکە دواتر پشکنینیان بۆ. کردووە دەرکەوتووە پرتەقاڵەکە ئا بەم شێوەیە سەرچاوەی گرفتەکە بووە. ئایا بۆ نمونە پشکنینێک هەیە دەری بخات جەستەی من بەرامبەر بە کام یەک لە خۆراکەکان لەوانەیە ئا بەم شێوەیە کاردانەوە دروست بکا؟ بە نیسبەت دیاریکردنی حاڵەتەکە تەبعەن بە یەک پشکنین ناکرێت. یانی پێویستە ئێمە کاتێک کە هەر کەسێک گرفتێکی هەبێ پێویستە سەرەتا دانیشین لەگەڵی باسکەین بزانین حاڵەتەکە چۆن بۆ چۆن بۆی دروست بووە کەی بۆی دروست بووە بۆ ئەوەی ئەگەرەکان بچووک کەینەوە ئەگەرەکان بچووک کەینەوە ئەمە یەک یانی بە وەرگرتنی ئەو مێژووی ئەو حاڵەتە ئەمە نوقتەیەکە خاڵی دووەم ئەوەیە کە هەندێک پشکنین هەیە کە ئەکرێت لە ڕێگەی پێستەوە بۆ نمونە پێت ئەڵێ تاڕادەیەک بەڵام کێشەکە لەوایە ئەم پشکنینانە حاڵەتیانەیە هەستیارن بەس تایبەتمەند نین یانی چۆن یانی تۆ ئەکرێت پشکینەکە پێت بڵێت و هەستیاریت کەواتە تۆ یەکێکی لەو کەسانی کە گرفت لەگە خواردن هەیە بەس مەرج نییە 100% پێت بڵێ بە کام خواردن ئەمە بەس تا هەر سوودی لێ ئەبینین. هەندێک کات جۆرێکی تر لە پشکنین هەیە یانی ئەمە ئەبێ لە ناو نەخۆشخانەیە بکرێت بۆ نمونە کەسێک گومانی هەیە لەگەڵ گوێزا کێشەی هەیە لەگە پرتەقاڵە کێشەی هەیە ئەبێ بچێتە شوێنێکی تایبەت پزیشکی پسپۆڕی لەگەڵ بێت خواردنەکە بە بڕێکی کەم تاقیەکەنەوە کە نیشانی بۆ دروست بوو چارەسەر ئەکرێ ئەوە ئیتر باشترینیانە کە تۆ ئەتوانی 100% دڵنیا بیت کە تۆ بۆ خواردنە کێشەت هەیە. بۆیە کاتێک کە تۆ ئەتوێ ئەم حاڵەتە دیاری بکەی بەڕاستی ناتوانی تەنها پشت بە یەک با بڵێین هۆکار ببەستیت یەک ڕێگا ببەستیت پێویستە مێژووی نەخۆشیەکە هەندێک پشکنین کە لە بەردەستە لە تاقیکەکانە هەروە ئەو پشکنینەی کە لەژێر چاودێری ئاکرێ وەکو باسم کرد بەمانە ئەتوانیت دیاری بکەیت کە بە چ خواردنێک هەستیاریت هەیە هەندێک کاتیش حاڵەتەکە کە دروستە بە یەکەم جارە هیچ کەسێک ناتوانێت پێش بەمە بگرێت چونکە ڕەنگە ئەو خواردنەت بەکار نەهێنابێ پێشتر یا ڕەنگە حاڵەتێک وەکو باسم کرد لە دواییە دروست ئەبێت ڕەنگە لە گەورەبوونا دروست بێت ئەمە بەهۆی تێکچوونی بەرگری لە شوێ بەرامبەر ئەو جۆرە خواردنە بۆیە زۆربەی کات یەکەم ڕووداو کە ڕوو ئەیات پێشبینی نەکراوە. باشە دکتۆر زۆر جار لەوانەیە خواردنەکان هیچی کێشەی نەبێت کەسەکە خۆی کێشەی هەرسی هەبێت هەر خواردنێکە خوا ئەڵێ من خواردنم پێ ناکرێ برنجێکە خوا ئەڵێ بەخوا ڕۆنەکەی خراپ بوو بۆیە مەعیدەی منی ئاوسانەوە شلەیەکە خوا ئەڵێ من دۆشاوەکەی زیا بوو بۆیە منی تێکگاوە یانی ئەمەنی ڕۆژانە کە بەرمانەکرێ ئەو کەسانەی کە هەست دەکەن بە هەموو خۆ جۆرە خواردنەکان گرفتیان بۆ دروست دەبێ، هەست دەکات سکی ئاوسێ، هەست دەکات کۆمەڵێک غازات لە ناو سکیا کۆ بێتەوە، هەست دەکات وا هەست دەکات ئەمانە جارێکی تر یەتەوە سەرەوە لە ڕێڕەوی هەرسیەوە بۆ ئەوەی کە جارێکی تر خواردنەکە بهێنێتەوە، ئەم کەسانە پێویستە چی بکەن؟ لە حاڵەتی ئاوایە بەڕاستی پێویستە یەکەم شت پزیشکی پسپۆڕ ببینێت، چونکە ئەمەی کە باسی ئەکەیت ئەکرێت هەمان نیشانە دە کەس بێنین ئەم دە کەسە هەمان دەرکەوتەیان هەیە ئازاری سکی هەیە هەڵاوسانی سکی هەیە گەڕانەوەی خواردنی هەیە سکچوونی هەیە بەس ئەکرێت لە کۆتاییە هەرێکیان نەخۆشیکی دیاریکراو دەرچێت زۆر کات ئێمە کە هەر دەست پێ بکەین ئەکرێت لە سەرەتا لە سوورێنچکەوە هۆکارمان هەیە ئەنی حاڵەتمانەیە لە سوورێنچکە هەستیاریە وا کاکە ئەو کەسە کێشەی لەگەڵ خواردن هەیە کێشەکانی زیاتر ئەم کێشەی قوتدان و گیرانی خواردنە چەند جار ئێمە ئەم حاڵەتە ڕوبەڕوی ئەبینەوە کەسێکی گەنجە خواردنێکی ئاسایی خواردووە بەڵام خواردنەکە لە سورێنچکیا ماوەتەوە ئەبێ پێویستە بە هەناو بینی دەریبێنیتەوە بۆی ئەمە لێوە دەست پێ دواتری نەگەدە سەیرەکەین کێشەی هەرسکردن هەیە کێشەی زیادبوونی ترشەڵۆک هەیە پوکانەوەی با بڵێین ناوپۆشی گەدە هەیە دواتر ئەڕۆینە دوانزەگرێ کێشەی هەستیاری گەنممان هەیە ئەڕۆینە با بڵێین بەشەکانی تر ڕەنگە کێشەی با بڵێین نەبوونی مادەی lactase مان هەبێت کۆمەڵێک کۆمەڵێکی زۆر لە نەخۆشی هەیە کە هەرێکیان چارەسەرەکەی جیاوازە هەرێکیان پشکینەکانی جیاوازە و دەرکەوتەکانیان لێکەچێت بۆیە باش با بڵێن باشترین شت هەتا هەنێک کات مەسەلی کرژبوونی کۆڵۆن کە یەکێکە لە حاڵەتە زۆر باوەکان. ئەمەش نیشانەکانی لەوانی تر دەچێت. باشترین شت ئەوەیە کە لەگەڵ پزیشکێکی پسپۆڕا دابنیشێت ئەم نیشانانە باس بکات، ئەو پشکنینانەی پێویستە، چونکە ئەمانە هەموویان لە ڕێگەی پشکنینەوە ئەتوانرێت دیاری بکرێن، شتێک نییە بڵێین ناتوانین، بەڵام ئاستی پشکنینەکان جیاوازە، هەندێکیان هەموو پشکنینەکانیان ئاساییە، پێیان ئەڵێن مادەم هەموو پشکنینەکانت ئاسایە کەواتە تۆ بۆ منە کێشەی کرژبوونی ڕیخۆڵەت کرژبوونی ڕیخۆڵەت هەیە. یان کرژبوونی کۆڵۆنت هەیە. یانی نابێ پشتگوێ بخرێ ئەم بابەتە؟ بە هیچ شێوەیەک نابێت، چونکە بەڕاستی کاریگەری لەسەر ژیانی ئەو کەسە دروست ئەکات، ترسی بۆ دروست ئەکات بەرامبەر خواردن، وای لێیە کە تەنانەت دوور ئەکەوێتەوە لە هەندێک بۆنە. بۆ نمونە هەندێک کەس حاڵەتەکەی دیاری نەکراوە، سەیرەکەین خۆی خۆی گرتووە بە جۆرێک خواردنەوە، وەکو باسم کرد لەوانەیە زۆری حەز لە بابەتەکانی شیر و نیسکاف و ئەوانە بێ، کێشەی سکچونی هەیە وای لێ هاتووە وا ئەزانێ کە تۆ ئەچێ بۆ میوانی بۆ شوێنێک کێشەی سکچونی بۆ دروست ئەبێ ئیحراج ئەبێ ناگە لەو شوێنە ناتوانێ ئیزن وەرگرێت کەسەکان لەوانەیە کەسی دەرەجە یەک و دووی نەبن وای لێت کە وردە وردە ئەکشێتەوە لەم بۆنانە کە ئەمە شتێکی باش نییە بەڕاستی چونکە وەکو باسمان کرد هەموو ئەم نەخۆشیانە ئەتوانرێت بە پشکنین دیاری بکرێ و پێت ئەوترێ کە تۆ بۆ نمونە بەم خواردنەوە بۆ خواردنە یان بەم جۆرە تایبەت شێوازی ئامادەکردنە کێشەت هەیە شێوازەکان بگۆڕە ئەو کاتە ژیانت ئاساییە بێ و پێویست ناکا ئەو ترسە دروست کا. زۆر باشە دکتۆر ئەمە ڕوو ئەدا لە پڕێکا لە قۆناغێک لە ژیان جەستەی من ئا بەم شێوەیە ئەم کاردانەوەیە دروست بکا ئەم هەستیاریە دروست بکا بۆ نمونە تووشی نەخۆشیەک بم دوای ئەوە وام لێ بێ خواردنێکم کەوتبێت خواردبێت تەسەمەمم کردە دوای ئەوە وام لاتبێ. ئەمە ئەکرێ بە دوو بەشەوە بەڕاستی بەشێکیان بابەتی هەستیارەکەیە کە ڕەنگە وەکو باسم کرد کێشەی هەستیاری و کێشەی بەرگری ئەوەیە کە چاوەڕوان نەکراوە ئەکرێت هەت بێ و نەمێنێت ئەکرێت هیچ کێشەیەکی لەگەڵی نەبوو بێ و دروست ببێت لە پڕا ڕۆ لە پڕ دروست بێت بەڵام هەندێک کات هەندێک حاڵەتی ترمان هەیە بۆ نمونە وەکو باسم کرد بابەتی پێنەکەوتن ئەکرێ لە دوای سکچوونێکی درێژخایەن. بۆ نمونە سکچونێکی چەند بارە ئەگریتەوە وای لێت کە ڕیخۆڵەت گەدەت کێشەی بۆ دروستە بێ بەرامبەر بە هەرس بۆ من نەخۆشی کرژبوونی کۆڵۆن یەکێکە لەو حاڵەتانی کە زۆر زۆر باوە یەکێ لە هۆکارەکانی ئەوەیە کە ئەم کەسە پێشوەختە بەهۆی ئەوەی کە چەند بار چەند جار کێشەی با بڵێین ئەوەی کە پێتە ژەهراوی بوونی ڕیخۆڵە هەوکردنی ڕیخۆڵی بۆ دروست بووە دوای چەند ساڵ ڕەنگە حاڵەتی پێنەکەوتنی هەبێ و نیشانەکانی کرژبوونی کۆڵۆنی بۆ دروست ببێت. بەڵێ هەردوو حاڵەتەکە هەیە، بەڵام هۆکارەکان جیاوازن. باشە من پرسیارێکم هەیە لەسەر بابەتێک کە ئێمە وەکو هاوڵاتیان هۆشیاریمان هەبێ لەسەری، یانی هەر بابەتێک پەیوەستی بێ هەستیاریەوە هەبێ، پەیوەستی بە هەرسمانەوە بێ، پێویستە ئێمە پرسیار لەوی بەڕێز بکەین وەکو زانستی تەندروستی زۆر جار ئێمە کەوتوینەتە بەردەم لێشاوی تۆڕە کۆمەڵایەتیەکان هەست دەکەین گرفتێکمان هەیە گرفتی ناو هەرسمانە ئیتر ئەوی کە بەڕێزت باست کرد هەر یەکە و خۆی نەخۆشیەکی جیاوازە بێ پزیشکی پسپۆڕ بیبینێ بەڵام کەوتوینەتە بەردەم ئەوی ئەڵێن دەرمانە گیاییە بەکار بێنە یاخود ئەمە لەگەڵ ئەوەیا تێکەڵ بکە یاخود ئەم سرکەیە هەستە بەیانی لە خورێنی بیخۆ ئەمە بۆ چارەسەرەکە یان ئەم حەبە بخۆ. ئەم حەبە بخۆ ئەمە بۆ چارەسەرەکە کە هیچ لە هیچ شوێنێکی دنیایا نییە بە بێ ڕەچەتەی پزیشک دەرمانێک بدرێ بە خەڵک بیخوا چونکە دەرمان خۆی مادەی کیمیاییە. ئێوە وەکو زانستی تەندروستی تا چەند ئێمەی هاوڵاتی هوشیارەکەینەوە کە هیچ شتێک لە خۆمانەوە بەکار نێنین یاخو بۆ نمونە لە خێزانێکا دوانمان کێشەیەکمان هەیە ڕاستە ئەو جەستەی کۆمەڵی پێکهاتەی هەیە لەوانەیە ئەم دەرمانە چارەسەر بێ بۆم بەڵام مەرج نییە بۆ من چارەسەر بێت من جەستەم پێکهاتەی جیاوازترە وەکو ئامۆژگاری وەکو ڕێنماییەک وەکو پزیشکێک چی ئەڵێی بۆ ئەم بابەتە؟ ئەوە یەکێکە لە کێشە گەورەکان لە جیهانا بە گشتی بە تایبەت لەم کۆمەڵگانی کە تا ڕادەیەک لەوە چێت سەیتەرەکردن یان با بڵێین کۆنترۆڵکردنی دەرمان ڕەنگە هەنێ کات تا ڕادەیە لاوازتر بێت ئێمە حەقیقەتێکە بیزانین کە بۆ نمونە لە وڵاتێکی وەکو ئەمریکا یا ئەڵمانیا جیاوازە لای ئێمە بۆیە هەندێک کات هێنانی دەرمان بە تایبەت بابەتە گیایەکان ڕەنگە زۆر ئەبینین و ڕەنگە هەندێک جار بە ڕێگایەکی نایاساییش بێت هەندێک جار لەوە چێ دروست بکرێ لە ناو خۆیان بە ڕێگەیەکی ناسای ئەمە یەکێکە لەو گرفتانی کە بەڕاستی ئێمە وەکو پزیشکی زۆر زۆر کێشەمان لەگەڵی هەیە چونکە ئەم بابەتە بەڕاستی بەشێکی ئێمە وەکو پزیشک هەموو کاتێک پێمان ئەوترێت ئێوە کێشەتان لەگەڵ دەرمانی گیایی هەیە نەخێر ئەسڵەن بەشێکی پزیشکی بەشێکی ئەو خوێندنەی کە ئیخوێنین خواردنە سروشتیەکانی تایە بەڵام ئەمانە دوای توێژینەوەیەکی زۆر لەناو تاقیگەیە لەناو تاقیگەیە چەند جار ئەم توێژینەوانە ئەگەر ببینی یەک مادی بۆ منە گیایی جار هەیە لەوانەیە سەد توێژینەوەی لەسەر کرابێ بە ئەنجامی جیاواز جیاواز هەتا ئەگەیتە ئەوەی کە ئایا بەڕاستی ئەم چارەسەرە ئەتوانین بەکار بێنین بە چ بڕێ بەکاری بێنین و تا چەند بەکاری بێنین. بەڵام هەندێک کات ئەمە بۆ بازرگانی بەداخەوە یانی کۆمەڵێک دەرمانە هێنرێن تەنانەت ئێمە چەند جار ڕووبەرووی بووینەتەوە لە قوتوویەکایە نازانی پێکاتەکە چییە ئەسڵەن نازانین پێکاتەکەی ناوی چییە ڕاستە باشە هەندێک کات دەرمانی تری تێکەڵ کراوە بۆ نمونە دەرمانێک هێنراوە دەرمانەکە گیاییە لەگەڵ دەرمانێکی دژە سکچوونە کوتراوە و تێکەڵ کراوە کراوەتە کەپسولێکەوە ئەو نەخۆشەکە هی خۆ هەست بە باشیەکە بۆیە ئەمە هانی ئەیات. کە زیاتر بەکاربێنێ. بەداخەوە یەکێ لەو نوقتانەی کە زۆر زۆر با بڵێین وەکوڵێ ئیستیغلال کراوە لەلایەن ئەم سەرچاوانەی کە بازرگانی پێەکەن ئەوەیە کە بەگشتی مرۆڤ حەزی بە معجزاتە حەزی بەو شتانەیە کە شازە. بۆ نمونە دەرمانێک بڵاوە بێتەوە ئەم دەرمانە 100% کۆڵۆن چارەسەرەکە ئەم نوقتەی 100% و چارەسەر و بەگرین بە گەرەنتی سەرنجڕاکێشە. لە کاتێکا ئێمە وەکو زانستی پزیشکی ئەزانین کێشەی کرژبوونی کۆڵۆن بە هیچ شێوەیەک تا ئەم دەقەیە لە دنیایا چارەسەرێکی بنەبڕکردنی نییە. ڕاهاتن و ڕێکخستنی خواردن و هەندێک شتی هەیە. ئەمە وا ئەکات کە بەڕاستی کۆمەڵێکی زۆر لەم دەرمانانە بەکار بهێنرێن. هەندێکیان ڕەنگە چارەسەرەکە لە ڕێی سایکۆلۆجیەوە لە ڕێی دەروونیەوە بێت. چونکە ئەزانین کە ئەمە کاریگەری زۆری هەیە ئەسڵەن لەوەچێ کەسەکە خۆی کە هەستیاری هەیە هۆکارەکە دەروونی بێ کاتێک کە تۆ ئەیگەیەنیتە ئەو حاڵەتی کە ئەم دەرمانە 100% بۆ تۆ ئیش ئەکات کاردانەوەی ئەبینێ هانی ئەیات کە بەکاری بێنێ و خەڵکی تریش هان بات. هەندێکیان وەکو باسم کرد ڕەنگە پێکهاتەیەکی تیابێ لەو پێکهاتانەی کە لە ڕووی زانستیەوە سەلمێنراوە بەڵام ڕەنگە شێوازی ئامادەکردنەکەی دروست نەبێت، بڕەکەی دروست نەبێت، ئەمەش کێشەیە. ئێمە حاڵەتمان هەبووە بەهۆی بەکارهێنانی دەرمانی گیاییەوە، یانی جگەری پەکی کەوتووە گەیشتۆتە حاڵەتی ئەوەی کە بە تەواری زەرعی جگەری بۆ بکرێت. ئەمە بەو پێی کە با بڵێین زۆر باو نییە. ڕەنگە نەبیسترابێت بەڵام ئەمە یەکێکە لەو گرفتانەی کە تۆ دەرمانێکی جیایی بەکارێنی ئەم دەرمانە نازانی سەرچاوەی دروستکردنەکەی کوێیە پێکهاتەکەی چۆنە و لە ڕووی پزیشکیەوە تەنانەت هەندێک دەرمان هەیە کە لە ڕووی پزیشکیەوە ینی بەکارەهێنرێت و لە با بڵێین لە دەرمانخانەکانیش دەست ئەکەوێت بەڵام ئەویش قسەی لەسەرە ئەویش ئەگەر لە پسپۆری تایبەتی خۆی بپرسیت قسەی لەسەرە لە بینی پێنج شەش هەڵبژاردەیە بۆ نمونە یەکێکیان زۆر زۆر کاریگەرە ئەوانی تر باشن ئیش ئەکەن بەڵام وەکو پێویست نا هەندێکیان ئەوترێت تەنانەت ئەم پێکهاتانە لە ڕووی پزیشکیەوە توێژینەوەی گەورەیان لەسەر نییە لەبەرەوە باشتر وایە کە هەموو کاتێک ڕاوێژ بە پزیشک بکەین لە بەکارهێنانی هەر شتێک ئاساییە من زۆر جار پێیان ئەڵێم ئەگەر شتێکی وات 20 سەرنجڕاکێش بوو نەوتوانی خۆتی لێ لابەی بیرکردنەوەت پرس بە پزیشکێ بکە بەڵێ شتێکی ئاوا هەیە تا چەند ئەم حاڵەتە دروستە بۆی دواتر کێشەیەکە بۆ دروست نەبێت کە نەزانین هۆکارەکەی چییە. زۆر زۆر سپاس. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ زانیاریەکانت دەست خۆش بێت سپاس سپاس بۆ جەنابت. هەمیشە ئەڵێین.